بنای خوای گەورە ئەم کاتان باش خۆشەویستانی ماڵپەڕی فترکاری لە ماوەیدا باس لە دامەزراندنی جوملە وەشانی سێ دەکەین جوملە سێ یەک یەک پێشە هەموو شتێك بەستەری سکرێپتیەکە و پرۆگرامی FTP-تان بۆ دانێم لە ماوەیدا من سکرێپتیەکە لە ڕێگەی پرۆگرامی فلاش FXP-ەوە بار دەکەم وەک لە سی پەنال لەوانەکانی تردا لە ڕێگەی سی پەنالەوە بارم دەکرد کە خێراترە سی پەنال وەڵام ئەم جاریان لە ڕێگەی فلاش FXP-ەوە بۆتان بار دەکەین مێرە بەم شێوازە FTP دۆڵ ناونیشانی سایتەکەت پاشان لێرە یوزەر و پاسوەردەکەی دەکەین دەنووسی پاشان کلیک لە کۆنێکت بکە و پاشان لەو شوێنی کە دەتەوێت ماڵپەڕەکەتی تێدەدا بمەزرێت واتە جوملەی تێدا بدا بمەزرێت ئەوە فایلەکانی سکرپتێکە بار بکە بە کلیککردن لێیان پاشان کلیک لە ڕاست ترانسفێر یاخود لە ڕێگەی کۆنترۆڵ تیەوە من پێشترەوە کارم کردووە بۆیە دووبارەی ناکەمەوە چ دەچمن بۆ دامەزراندن دوو شوێنی کە سکرپتێکم تێدەداناوە فێرکاری .com دەبینین لێرە ئەما هەنگاوی دامەزراندنی جوملەیە لێرە زمانی کوردی دیاری دەکەین کوردی سۆرانی ناوی ماڵپەڕەکەمان باسکردن دەتوانین باسی ماڵپەڕەکەمان بکەین پۆستی ئەلیکترۆنی بۆ بەڕێوەبەری ماڵپەڕ و ناوی بەڕێوەبەر دەتوانین ناوێک بنووسین یاخود خۆی کارانە ئەدمین دادەنێت بۆ ئێمە هەر ئەدمین دادەنێین ئەو شەی نهێنی بەڕێوەبەر شەیەک نهێنی دووبارە دەکەینەوە ئەو پێمان دەڵێت ئایا دەتوانین ماڵپەڕەکەماندا بخەین ئەگەر بەڵێ هەڵبژێن ماڵپەڕەکەماندا دەخرێت بە نەخێر داناخرێت باشان هەنگای داهاتوو لەم بەشە داتا ڕێخستنەکانی دابەیس زانایارگەی نە دابەیس دەنووسین نای دابەیس پێشتر تۆ دەبێت لەو شوێنە لە سی پەنال دابەیست دروست کردبێت یاخود لە PHP مایدمین من پێشتر دابەیسم دروست کردووە لەوانەکانی تردا ڕوون کراوەتەوە وە لە ماوەیدا باسی ناکەم لێرە دابەیس ئەوە وشەی نهێنی یوزەرنەیمی دابەیس بە پاشان ناوی دادا یوزەر نێمەکەی واتە پاشان هەنگاوی داهاتوو دەدەکە لێرە وەک دەبینین ئەمە زانیارەکانەکە پێمەمشان دەدات کۆتا هەنگاوە دەتوانین نمونەیەک دامەزرێنین لە جوملە بە کلیککردن لە یەکێک لەمانە من نامەوێت لێرە کلیک لە دامەزراندن دەکەم چاوەڕوان دەکەین تاقو دادەمەزرێت بۆ شێوەیە پیرۆزە جوملە بە سەرگۆدی دامەزرا لێرە ئیمێل و ناوەکەمان پێ دەڵێت دەبێت پێویستە فایلی دامەزران بسڕێینەوە بە کلیککردن لێرە بۆ شێوەیە فۆڵدەری دامەزران سڕاویستە دەچینە بە ڕێوبەرایەتی یوزەرنێیم ئەدمین و پاسوۆرد بەم شێوەیە ئێمە دەستپێکی بەڕێوەبەرایەتیە ئێرە کلیک دەکەین بۆی ماڵپەڕەکەمان بینین لێرەش ئەمە دەستپێکی سەرەتای ماڵپەڕە وا گەر مانەوێت بیکەین بە کوردی دەچینەوە بەڕێوەبەرایەتی من فایلی زمانەکەدان لەگەڵ بەستەری سکرپتەکەدا بۆ دادەنێن لە ماڵپەڕی فێرکاری دەتوان دای بگرن دەچین بۆ بارکردنی زمانەکە لێرە زمانەکە دیاری دەکەین پێویستە لە زیپ بەپێ دواتە دەری نێنین پاشان ئۆپن پاشان کلیک لە ئاپۆڵۆدان ئینستاڵ دەکەم
چهاراندەکەم تاکو بەردەکرێت و بۆ من دادەمەزرێنێت بۆ شێوەیە. پاشان دەچین بۆ ئەوەی کە زمانەکە دابنین، ئەوتە ئایسە تەنها بەرمان کردووە، ئێرە دەچینە سەر لانگویج مانێجەر. پاشان کلیک لەم کوردی ناوەڕاست کلیک لێرە دەکەنە دیفۆڵت بۆی بێت بە سەرەکی. پاشان لەم بەشە ئێرەدا لە ئینستاڵە دەبینیسات کلیک دا دیفۆڵت دەکەین بە ماشێوەست، وەک دەبینین بەڕێبەرایەتیش بوو بە کوردی. دەچینە سەرەتا ڕێفرێشە بکەین بۆ شێوازە بوو بە کوردی بە شێوازێکی جوان و گونجاو، سکرپتێکی زۆر جوان. لەوانەکانی تردا باس لە ڕێخستنەکانی دەکەین، ئینشاڵا توانی تر خۆتان لەگەڵ.